لە کۆتاییدا چەندین جار بە من دەڵێن ژیر Attack on Titan سەیر بکە، okay سەیرم کرد، وەرزی یەکەمم بینی، با بۆچونی خۆم لەسەر دەربڕم. Attack on Titan خوێندنەوەیەک دەکەم، بێگومان spoiler ی تێدایە، بۆ ئەو کەسانەی کەوا Attack on Titan یان نەبینیوە ئاگادار بن باسی هەموو شتێک دەکەم. زۆر جار لە comment لە بۆم دەنووسن ژیر سەیری anime ت کردیە، ئەمش بە ئەنیمەیشن تێدەگەم، چونکە لە کنە من anime هەیە و ئەنیمی هەیە. ئەنیمی دەکە ئەنیمەیشنی ئەمریکی یاخود ئەمری ئەنیمەیشن یانی فیلمی ئەنیمەیشن. anime ی ژاپۆنی جیاوازە بێگومان. بێگومان فیلمی anime ی ژاپۆنیم زۆر بینیوە بۆ نمونە Spirit ئەوە یەکە لە خۆشترین فیلمەکان وەک Castle ئەو قەڵایەی لە ئاسمانە. سێ چارێکشم بینیوە بەڵام ناوەکان لەبیر نییە. بەڵام وەکو زنجیرەی anime ی ژاپۆنی کاتی خۆی سەیری Captain Tsubasa م دەکرد. Detective Conan یشم بینیوە. نازانم عەدنان لەتان پێ anime یە یاخود نا. بەڵام دەرهێنەرەکەی خۆی دەڵێ anime ی ژاپۆنی ئەنگۆ لەوانەیە پێتان وابێ کارتونە. ئێستاش زنجیرەی Attack on Titan دەتوانم بڵێم زۆر دڵخۆشم کە سەیری وەرزی یەکەمی زنجیرەی Attack on Titan م کرد یاخود هێرش بۆ سەر زەبەلاحەکان بەڕاستی زنجیرەیەکی زۆر زۆر خۆشە سەیرکردنی چیڕۆکەی زۆر زۆر ناوازەیە بێگومان لە ئەڵقەی یەکەمەوە یەکسەر هەر سەرەتاوە لەم هیچی لەسەر نازانم یەک شتم لەسەر نەدیتیە تەنانەت trailer ەکانیشم نەبینی بە مێشکێکی خاوێن چوومە ناوی بەبێ ئەوەی لە خۆمی spoil کەم. لە سەرەتاوە یەکسەر زنجیرەکە پێت دەڵێ مرۆڤایەتی ژمارەیەکی کەمی لێ مایتەوە لەو شوێنە دەژین، ئەو شوێنەش چەندین دیوار دەوری گرتیە تاوەکو لێ نەگەڕێ جۆرە بوونەوەرەشکە بێتە ناویان و مرۆڤەکان بخوا کە ئەو بوونەوەرانە پێیان دەوترێ Titan یاخود زەبەلاحی گەورە کاریان تەنیا کوشتن و خواردنی مرۆڤەکانە. زنجیرەکە زۆر زانش پێمان دەڵێ کە ئەوانە برسی نابن تەنیا و تەنیا ویستنە بە ویستی خۆیان دەیانەوێ مرۆڤی بخوا. زنجیرەکەش لە ڕوانگەی دوو کاراکتەریەوە تەقریبەن نیشان دەدرێ، یەکەکیان ئێرینە و ئەویتکەش میکاسایە. هەردوو کاراکتەر ژیانی وانە نیشان دەکاتە کە یەکەم زەبەلاحی گەورە پەیدا دەبی یەک لە دیوارەکان دەشکێنیتن یاخود دەرگەی دیوارەکەی دەشکێنی چونکە دیوار ناشکێنی زیاتر باسی ئەو بابەتی دەکەمەوە دەرگەی دیوارەکەی دەشکێنی تاوەکو giant ە بچووکەکانی تر کە بەژنیان وابزانم لە چەند دەست پێ دەکا لە 2 مەتری دەست پێ دەکا تاوەکو 13 14 مەتری ئەوی دیکەش تەبعەن درێژە 50 60 مەتر نام چەندە بزە مەترەکانم لەبیر نییە بەڵام زام کە گەورە گەورە هەیە بچووکتری هەیە و بچووکیش هەیە. giant ەکان دێنە ژۆرێ زەبەلاحەکان دەست دەکەن بە خواردنی مرۆڤەکان و کارەکتەری ئێرین دایکی لە پێش چاوی وی دەخورێ لەلایەن زەبەلاحەکی میکاسا هەوڵی پاراستنی ئێرینی دەدا و ئەو دوو کارەکتەرە دەیانەوێت تۆڵە لە زەبەلاحەکان بکەنەوە. زیاتر چیڕۆکەکە لەو ڕوانگەی نیشان دەدا. سەب سەب دێ ناو زنجیرەکەی لەو بەدیار دەکەوی کەوا چیڕۆکەکە دوور درێژترە ئەو زەبەلاحانە سەب سەب لەوان بەدیار دەکەوی کەوا زانیاری زیاتر لەسەر بزانین و کارەکتەرەکانی خۆشمان زانیاری زۆر لەسەر زەبەلاحانە نازانن مرۆڤانەی لەو شوێنە دەژین لە ڕێگەی ئەو بەهۆی ئەو دیواری دەوروبەریانەوە زانیاری زۆریان دەست ناکەوی لەسەر زەبەلاحەکان تا ناوەڕاستی season ەکەی نەمدەزانی کەوا شتەکان چۆنە چۆن نییە و ئەو زەبەلاحانە لۆ هەنە و تەقریبەن لە کۆتایی وەرزی یەکەم چونکە وەرزی دووەم هێشتا نەبینیوە لە کۆتایی وەرزی یەکەم هەندێک شتم لۆ بەدیار کرد ئەو شتانەی کە زۆر بەدڵمە بێگومان کارەکتەرەکانە چونکە anime یاخود anime ی ژاپۆنی بە کارەکتەر بەناوبانگە بە چیڕۆکی کارەکتەر بەناوبانگە واتە چەندین کارەکتەرت پێ دەدا هەریەکەیان چیڕۆکێکی timeline ێکی جیاوازی پێ دەدا من وەکو خۆم عاشقی کامە کارەکتەرم من عاشقی کارەکتەری میکاسامە چیڕۆکەیم زۆر زۆر بەدڵە ئێرین چیڕۆکەی جوانە بەڵام وەکو کارەکتەر منەوە ڕەخنەگرتن نییە و حەزی خۆمە باس دەکەم ڕەخنەکان دوای باس دەکەم بە حەزەکانی خۆم بی ئێرین یەکە لەو کەسانەی کەوا زۆر زۆر عەسەبیە و چیڕۆکەشی وایە بێگومان عەسەبیە زۆر زۆر بیر ناکاتەوە و بەڵام کەسێکی ئازایە و بەجەرگە دەیەوێت تۆڵەی دایکی خۆی بکاتەوە کە لەلایەن زەبەلاحەکان کوژرا کە ڕێز لەو بڕیارەی دەگرم کەسێکی وەکو میکاسە کە هەمان شێوە دایک و باوکی لەدەست دایە کاتی خۆی ئێرین لەناو خانیەکەی ژیانی پاراستیە میکاساش بە هەمان شێوە خەڵک و کەسوکاری خۆی لەدەست دایە بەڵام کەسێکی هادئترە بیرتیژترە و باشتر فکر دەکاتەوە و کەسێکە کەوا لە ڕووی شکلیشەوە زۆر بە جوانی دروست کرایە. من زیاتر دەمەوێ میکاسام خۆش بوێ و میکاساشم خۆشتر دەوێت لە ئێرینی بەڵی من با زیاتر گرنگی بە میکاسا دەدا بەڵام لەبەرەوەی ئێرین دەتوانی ببتە ئەو زەبەلاحە گەورەیە کە دەتوانی ئەو زەبەلاحە گەورەیە لە دژی زەبەلاحەکانی دیکە بەکاربینیتن زنجیرەکە گرنگی بە ئێرین دەدا. شتەشکەی دەمێ باس بکەم ئەمن تەقریبەن لە بیرم کردبوو کەوا ئێرین لە لایەن باوکیەوە دەرزەکەی دەدرێ ئینجا دەبتە زەبەلاحی گەورە ئەو شتانە ئەو شتەم زۆر لە بیر نەبوو بەڵام دوای کە لۆم بەدیا کرد ئێرین لۆ دەبتە زەبەلاحی گەورە تەقریبەن تێگەیشتم گۆتم okay ئەگە وابی ئێرین بتە زەبەلاحە گەورە کەواتە زەبەلاحەکەی بیدایەت کە دیوارەکەی شکاند ئەویشە مرۆڤە لەناو لاشەی ئەو زەبەلاحانەیە وە نازانم وەشە یان نا چونکە زنجی وەرزەکانی دیکەم نەبینیوە بەڵام لە ناوەڕاست زنجیرەکەی توشی چەند کارەکتەرێکی نوێ دەبی بێگومان یەک لەوانە کاپتن لیڤایە کە زۆر زۆرم بەدڵە کارەکتەرێکی زۆر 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 جوان پەرەی پێدەدرێ کەسەکە کەوا لە دوور ڕا تەمشای دەکەی کەسێکی هادئە چۆن دەڵێ لوت بەرز نیشان دەدرێ خۆی لوت بەرز نیە بەڵام لوت بەرز نیشان دەدرێ کەسەک کە ئەزمونێکی زۆر لە شەڕکردن هەیە گرنگی بە کەس نادا قسەی بەتاڵ ناکا ئەو قسانەی کە دەیکا هەمووی مانای هەیە واتە بێدەنگە لە زۆرینەی کات وەکو میکاسایە لۆیە بەدڵمە. کاراکتەرێکشمان هەیە بە ناوی ئارامین کە کچێکی قژ زەردە زۆر زۆر سەرداشە و کاراکتەرە لە هێز و توانا وەکو میکاسا و ئێرینی نییە لە کاتی شەڕکردن و حەبل فڕێدان و تەرتیبات شتەکەی زۆر زۆر بەتوانا نییە وەکو وان بەڵام کەسەکە دەتوانێت بیر بکاتەوە پلان دابنێ کە ئەمە ڕێز لە کاراکتەرێکی وا دەگرم و حەز دەکەم بەردەوام ئەوە لە شاشەی بی لەگەڵ میکاسای بەیەکەوە پلان دابنێن چونکە بەڕاستی chemistry یان. پەیوەندیان زۆر زۆر جوانە. کارەکتەرێکشمان هەیە ئەرەوین سمیث، ئەو ئەرەوینە زین لەو جۆرە کارەکتەرانەیە کەوا دەزانی ڕاستە okay هەموو دەزان کابرا ڕاستە بەڵام هەر دژایەتی دەکەن لەبەرەوەی هەنگاوەشی دەکە کەوا خەڵکی کەیفی بە هەنگاوەکەی وی نایە ئەو خطوەی ئەو بڕیتی زۆر زۆر کەیفیان پێ نایە ئەرەوینم زۆر زۆر بەدڵە یەکە لەو کەسانەی کەوا پلاندانەری هەموو هێرشانەیە کەوا تیم پشکنیکارەکان پشکنیکار چونکە من لە ماڵپەڕی بینەر سەیری دەکەم بۆیە بە ژێنووسی کوردی سەیر دەکەم لەگەڵ زمانی ژاپۆنی چونکە بەڕاستی حەزم لێ نەبوو بە زمانی ئینگلیزی سەیر کەم دۆبلاژ ئینگلیزی حەزم لە ژاپۆنیەکەی بوو ژێنووسی ئینگلیزیشم تاقەت نەبوو download کەم بۆیە لە ماڵپەڕی بینەر سەیرم کرد لینکی زنجیرەکەش تەبعەن دادەنێم لە خۆتان سەیر کەن کارێکی باشیان کرد ماڵپەڕی بینەر ئافەرین. ئەرەوین کەسێکی سەرنجڕاکێشە، پلاندانەری هەموو ئەو پلانانەیە و هەروەها دەسەڵاتێکی گەورەتر، تیمێکی یەکجار گەورە و زەبەلاحی لەبەردەستە دەتوانێت بچتە دەرەوەی دیوارەکە دەتوانێت هێرش تاکە ئیشی بێگومان لەناوبردنی زەبەلاحەکانە لە دەرەوەی ئەو شوێنانەی کەوا مرۆڤایەتی لێی دەژی. ئەرەوین زۆر بڕیاری گەورە دەدا بە تایبەتیش ئەو بڕیارەی کەوا باسی کارەکتەرەکەی تکە بکەین ئانی لەناوبردنی کارەکتەری ئانی ئانی دەبتە یەک دەبتە زەبەلاحێکی زۆر گەورە وەکو ئێرینی ئانی دەبتە زەبەلاحێک کەوا سیخوڕە لە شوێنێکی دیکە هاتیە دوژمنێکی ڕاستەقینەی ئەو خەڵکەیە لەو شوێنەیە چونکە لێرە تەقمە لۆم بەدیا کرد کەوا تەنیا مرۆڤایەتی لێرە ناژی کەواتە لە شوێنی دیکەش هەنە چونکە سیخوڕ دەنێرن وەکو ئانی دەبتە زەبەلاحێکی قژ زەردەکە یان زەبەلاحە مەیینەکە ڕووبەڕووی ئەو خەڵکەی ببتەوە. تاوەکو ئێستا چیڕۆکەی بزەبت نازانین بەڵام دەزانین کەوا ڕابردوویەکی هەیە بەڵام زۆر بە flashback ێکی بچوک نیشان درێ کەوا لە ڕابردوو باوکی هەندە قسەی لەگەڵ دەکاتن بەڵام بزەبت تێنەگەیشتیمە یان زنجیرەکەی هێشتا بەم تێنەگەیاندیمە کەوا بزەبت چیرۆکەی چ دەبێ کۆتا boss fight یشمان بێگومان boss fight ی ئانیە لەگەڵ ئێرینی هەردوو زەبەلاحە گەورە نێرەکە و مێکە. دیزاینی شەڕکردنیان زۆر زۆر جوانە. با باسی هەندێک ڕەخنەی بکەم هاوڕێ. هەندێک ڕەخنەشم هەیە لە زنجیرەی Attack on Titan واتە زنجیرەیەکی perfect نییە. هەتا ڕەخنەکانیشم تەقریبا زیاتر خەتا لە نووسەرەکەی نییە، لە وێنە کێشەکەش نییە، خەتایەکی یانی کەس نییە. شتەکە ئەوهایە. مەسەلەن ئەنیمەیشنیان زۆر جار هەندێک دیمەن هەیە بەبێ ئەنیمەیشنە تەنیا بە وێنەیە. ئەوە بۆ چ دەگەڕێتەوە؟ بۆ ئەوەی دەگەڕێتەوە کەوا بودجەی زنجیرەکەی هەر ئەوەندەیان لەبەردەست بووە تاوەکو ئەنیمەیشنەکان دروست بکەن بۆیە مەجبوورن هەندێک دیمەن بە وێنە پڕ کەنەوە یاخود وێنەیەکە still ە. کامیرا دێتە پێش یان دەستەوە پاش. ماوەی زنجیرەکەش یەکجار کورتە هەرچەندە شتێکی ئاساییە زۆربەی ئەنیمەیشنەکان ئانەمەیەکان ماوەکەیان کورتە title ی دادنێن لە بیدایەتی و لە کۆتایی 30 دەقەی تەواو نییە و هەندێک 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 ڕەخنەشم هەندێک شتی گسکە هەیە مەسەلەن کاتێک کەوا بە حەبلی دەفڕن لە هەوای دەڕۆن بە سورعەتێکی یەکجار زۆر دەڕۆن کە زۆر زۆر سەریع دەڕۆن دوو کاراکتەر پێکەوە لەو هەوای لەو سورعەتی دەڕۆن قسەی دەکەن ئەمنش فکر دەکەم کورەتان کوژیتان لە یەکتر دەبی لۆ سوڕعەتی لە هەوای دەڕۆن یانی زۆر جار پێش boss fight ێکی گەورە یان لە کاتی boss fight ێکی گەورە وەکو کاپتن تسوبایە خود کاپتن ماجیدی قەدیم پێشەوەی شووت لە تۆپەکەی بدە دەمەک ڕادەوەستی هەموو شتێک ڕادەوەستی دەستە ناو مێشکی کامیرە بیر دەکاتەوە کاتی خۆی ئەوها بوو بۆیە من تۆڵە لەوەی دەکەمەوە ئەوەش ئەوهابی ئەوەش ئەوهایە دەم کو بەشە لەو وەختەی ئەوەندە بیرۆکەی لە بۆ دێ ئاوا فکر دەکاتەوە بێگومان ئەوە تەنیا ڕەخنەگرتن نییە لە زنجیرەی Attack on Titan ئانەمێ بە عام وایە من تۆزەک حەزم لەو شتانە نییە وەکو حەزی خۆم بەڵام بە گشتی چیرۆکەی یەکجار نایابە کارەکتەرەکان زۆر زۆر نایابە و زۆر زۆر دڵخۆشم کە سەیری ئەو زنجیرەیە دەکەم سوپاسی ئێوەش دەکەم کەوا ئەو زنجیرەتان بە من ناساند و دەمەوێت باسی ئەوەش بکەم کەوا کۆتایی زنجیرەکەش کۆتا دیمەنی وەرزی یەکەم کاتێک کە giant ەکە دەبینی یاخود زەبەلاحەکە دەبینی لەناو دیوارەکانە بێگومان مانایەکی دیکەی بە زنجیرەکە دەداتن وەکو چیڕۆک، وەروە ئەو قەشەیەش کە پێشەوەی زەبەلاحە مێینەکە بەسەریاندا بەربتەوە دوعایان دەکرد، خۆیان وەکو دیوارەکان دانابوو، خوێنی دەیانگوت خوێنی مرۆڤایەتی بڕژێ شتەکی لەو بابەتە بوو، تەقریبەن دەزانم لە وەرزی دووەم زیاتر وەڵام دەست دەکەوی لەو پرسیارانەی کە هەمە لە زنجیرەکەی، بەڵام بەگشتی من نمرەی 9 لە 10 بە زنجیرەی Attack on Titan دەدەم، پێم وایە زنجیرەیەکی زۆر زۆر خۆشە، زۆر زۆر باشە سەیرکردنی، بزانین وەرزەکانی دیکە چ دەبی، دەمەوێت ڕەئی گۆش وەگرم، زنجیرەکەت پێ چۆنە، خۆشەویسترین کارەکتەر لەلاتەوە کامەیە، لە کۆمێنتی ئەو ڤیدیۆیە بۆچونی خۆتان بنوسن تا review ی وەرزی دووەمی Attack on Titan خواتان لەگەڵ.